بەستمان لە ئەنجامدامی ئەم کۆبنۆیە بەگژاچوونی ئەو دیاریدا نخواست ڕوانە کە لە ناو کۆمەلگای کوردی هەیەەوە دیارە یەک لەو بابەتانە دیاریدەی سوالکردنە لە ناو شاری کەلار و هەروەها لە شوێنەکانی تر کە لە سەرجەم شوێنەکان هەیە دیارە لێرەوە بە سوپاسەوە بەڕێز ماوەستا سەباح لێپرسراوی بەڕێوەری بەڕێوەبرایەتی ئەوقافی گەرمیان بابەتەکەی پێشکەش کردین و هەروەها هۆکار و چارەسەرەکانیش لەلایەن ئامادەبووان و لەلایەن ئەندامانی کۆڕبەندی پۆلیسی کۆمەڵگەی لە گەرمیان تاوتوێ کرابوو ئەوەی بتوانین لجنەیەکی تایبەت دروست بکەین بەو دیاریدەیە بۆ ئەوەی بنبڕی دیاریدەکە بکەین ئەگەر بنبڕیش نەبێ کەم بکرێتەوە.